شعرێکی پێنج خشتەکی لەسەر شعرێکی سالم. من برۆی پەیوەستی ئەو نازدارە شیر و تیرمە، پرچی لول و زولفی ئاڵۆز کۆتە و زنجیرمە. خوشبنی مەیخانە دایم گۆشەی تەدبیرمە، سوزدەبردن بۆ نیگایە کردەوە و تەفکیرمە. شێخی ئەو پیر و مسنە من جوانێ. دیسان پێنج خشتەکیەک لەسەر شعرێکی سالم. نەکەی هەرگیز نەمامی گۆڵ ببێتە سێبەر و سایەت، بەنینۆک گەر بژاریکەی بە پولێ بەرهەمومایەت. ئەوی بۆنی وەفا و عەهدە بە هیچ جۆرێ لە گوڵ نایە، هەتا ماوم ئەچێنم تۆوی هەر خارێ لە دڵشایەت. کە بێی بۆ سەرمەزارم دامنت بگرن ئەگەر سکاڵایەکی کورت. منم بەدەستی چەرخەوە واجێژە خۆم و ڕۆم، منم کە بوومە خوێنە خۆر و خوێنی خۆمە خۆم. منم لە بەحری خەیاڵاتی پێوچانی ماتەما، هەر پەلە گێڕم نەکەڵک و نەسوود و عیلاجە بۆم. زامدارە بولبول و لە دەوری گوڵەکە ڕەقس و سەما، بە کەیلی ئەشکی سوور و سوێر و ئەسەف دەست و چاوەشە.